بەستۆڕە فریای هەولێر دەکەوێت و دەوری دەلالیش پڕ هەنار و هەنگوین بووە. سڵاوتان لەبێت. ئەمڕۆ لە بەستۆڕە بەنداوێکی گەورە تەواو بوو. هەولێر زۆر سوودی لە دەبینێت بۆ چارەسەرکردنی کێشەی کەم ئاوی و قازانجیشی زۆرە بۆ بژانەوەی سامانی ماسی و ناوچەیەکی گەشت و گوزاری گرنگ دروست دەکات. بەنداوەکە لەو شوێنەیە کە سەنحاریبی پاشای ئاشور 2800 ساڵ پێش ئێستا پرۆژەی ئاودێری هەولێری لێ بنیادناوە. ئەمڕۆ مەسرور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان تەواوبوونی پرۆژەکەی ڕاگەیاند. لە نزیک بەنداوەکە پەردە لە سەر پارچە بەردەگلابرا کە بە زمانی کوردی پەیام بۆنەوەکانی داهاتوو جێهێڵدراوە و لەسەری نووسراوە بۆنەوەکانی داهاتوو. ئێمە دروستمان کرد و ئێوەش بیپارێزن. ئەم ساڵ بەرهەمی کونجی شارە زۆر باشە و بڕشتی هەیە. جوتیارەکان لە وەزعەکە ڕازین. بە پێی حساباتی کشتتوکاڵی شارە زۆر ئەم ساڵ بەشێکی زۆری زەویە کشتتوکاڵیەکانی ئەو ناوچەیە بە کونجی داچێنراون. ئیتر ئەم 1-2 هەفتەیە کاتی درێنەیەتی. جاکونجی ئەوەی باشە ئاودانی کەمەوێت. حەمەخان ئەحمەد جوتیارێکی گوندی موانی مەلاتاهیرە و بە 1964 وت. ئەم ساڵ 8 جار ئاوی کونجەکانمان داوە. سوپاس بۆخوا بەرهەمێکی باشی هەبووە. جۆری ئەو کونجەی ئێمە چاندومانە 6 پەڕەی پێدەوترێت و پڕشتێکی باشی هەیە. لە زاخۆ دەوروبەری پردی دەلال قەرەباڵەخ و ئاوەدان بوو. هۆکارەکەشی بەڕێوەچوونی فیستیڤاڵی هەنار و هەنگوین بوو. ئەمڕۆ دووشەمە لە گۆڕەپانی پردی دەلال جوتیار و هەنگاوانانی زاخۆ بەرهەمی ڕەز و هەنگیونی خۆیان نمایش کرد و سەرجەم بەرهەمەکانیان تەواو خۆماڵی بوون و هی باخەکانی سنووری زاخۆ بوون. دڵشاد نەرمچتی جوتیارێکی بە ناوبانگی زاخۆیە و بە 1964 وت. ئەم جۆرە فیستیڤاڵانە بۆ نمایشکردنی بەرهەمەکانیان زۆر گرنگە. خۆ ئەگەر ئاو بگەێنرێتە گوندەکان ئەوە بەرهەمەکان زۆر باشتر و زیاتر دەبن. هەفتەنێ لە کەرکووک منداڵێک توندوتیژی بەرامبەر نەکرێت. هەندێک لەم توندوتیژانە لێدان و هەندێکیان ئەشکەنجە و هەندێکی تریان دەرونین. زەمبیا محەممەد بەرپرسی ئۆفیسی کەرکووکی مافی مرۆڤ بە 1964 وت. لە 9 مانگی سەرەتای ئەمساڵ لە شاری کەرکووک 41 حاڵەتی توندوتیژی لەلایەن منداڵانی خوار 18 ساڵ لەلایەن تۆمار کراوە. لەو ڕێژەیە 36 منداڵیان توندوتیژیان لە ڕێگەی لێدان و ئەشکەنجەوە بەرامبەر کراوە. ئەوانی دیکە توندوتیژی دەرونی و زارەکی بووە. زەمبیا هەرچەندە ئاماژەی بە داتای ساڵانی ڕابردوونەدا بەڵام وتی بەراورد بە هەمان ماوە ڕێژەکەی کەمی کردووە. هەواڵەکانم پێشکەشکردن هەر شاد بن.